دوای دو روز لە راپەڕینی ڕانیە لە بەرەبەیانی ڕۆژی حوتی سێدا راپەڕین گەشتە سلێمانی و دانیشتوانی شەر و شانە چەکدارەکان و ژمارەیەک لە هێزی پێشمەرگەی کوردستان سەلەبەیانی ئەو ڕۆژە هێرشیان کردە سەر دام و دەزگەکانی بەعس و سەرەتای ئازادکردنی شار لە گەڕەکی قالاوە و فولکەی دەستارەکەی سلێمانیەوە دەستی پێکرد و هەمان ڕۆژ راپەڕین سەرتاسەری سلێمانی گرتە و خەڵکی شار با گرووتینێکی بەرزەوە تەواوی دام و دەزگا حکومەکانیان لە ڕژێمی بەعس پاکردەوە جگەل لە ئەمنە سوورەکەی سلێمانی. ئەمنە سوورەکە شوێنێکە کە یادەوەری تاڵی لێ ئەو کەسانە بەجێهێشتووە کە لە کاتی بەعسدا لە سلێمانی ژیاون. لەو شوێنەدا بە درێژایی چەندین ساڵ ڕژێمە سەرکوتکەرەکەی بەعس بە دڕندانەترین شێوە ئەشکەنجەی خەڵکی دەدا. هەرچەندە وەک پێشمەرگە دێرینەکان دەیگێڕنەوە ئەوان لە ناوچە جاجەکانەوە بە دوو ڕۆژ پێش راپەڕینی سلێمانی بەرەو شار جوڵەیان کردووە، بەڵام ژمارەیەکی کەمیان حوتی مانگەش چوونەتە شار و لەگەڵ خەڵک بەشداری راپەڕینیان کردووە. بۆ ڕۆژی دواتر و لە هەشتی مانگ ژمارەیەکی زۆری هێزەکانی پێشمەرگە لە شاخی گۆیژەوە دابەزینە ناو شار. بارودۆخی شار بۆ ڕۆژی دواتر و لە نوێی سێدا بە جۆرێک بوو هیچ تەقەیەکی تێدا نەما و هاوڵاتیان بە جۆش و خرۆشێکی بەتینەوە خۆشحاڵی خۆیان بە ڕزگارکردنی شار دەربڕی و هێزەکانی پێشمەرگەش ئەرکی پاراستنی دام و دەزگا حکومەکان و شوێنە گشتیەکانیان لە ئەستۆ گرت.